هەنو حاڵەتی خۆسوتاندن ڕوویداوە نۆ حاڵەتی دیکەش بە قەزا و قەدەر تۆمارکراون هەر بە پێی ئامارەکە خۆخنکاندن لە ساڵی 2016 دوو حاڵەت و خۆکوشتن چوار حاڵەت و هەروەها کوشتن دوو حاڵەت هەبووە لەگەڵ کوشتن بە قەدەر و قەدەر یەک حاڵەت هەروەها لە ماوەی دە ڕۆژی ڕابردوودا سێ حاڵەتی سوتانی ئافرەت لە سنووری قەزای سۆران بە هۆکاری جیاجیا ڕوویانداوە لەمانەش دوویان بەهۆی زۆری ڕێژەی سوتانەکانیانەوە گیانیان لەدەستداوە بەرپرسی بەشی ڕاگەیاندنی بەڕێوەبەراتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتانی سۆرانیش لەبارەی زۆربوونی ئاماری خۆسوتاندنی ئافرەتان دەڵێت هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ بوونی کێشە کۆمەڵایەتیەکان لە نێوتاکەکانی خێزان و بوونی قەیرانی دارایی و زۆری هاتنی ڕێژەی ئاوارە بۆ دەڤەری سۆران بەهۆی گشتی ئاماری کێشەکان لە سنووری بەڕێوەبەراتیەکەمان لە ساڵی 2016 بەم شێوەی خوارەوە بووە بەهۆی گشتی کێشەکان 264 کێشە بووە لەوانە 161 کێشەیان ڕەوانەی دادگای تایبەتمان کراوە 131 کێشەیان لەژێر لێکۆڵینەوەدانە هەروەها حاڵەتی سوتان لە ساڵی 2016 31 حاڵەتی سوتانە بووە لەوانە 19 حاڵەتیان بەهۆی زۆری ڕێژەی سوتانی جیانیان لەدەستداوە 12یان لە ژیان داماون هەروەها 9 حاڵەتی خۆسوتان ڕوویداوە و 19 حاڵەتی تریان بە قەزا و قەدەر ڕوویداوە خۆخنکاندن لە ساڵی 2016 دوو حاڵەت هەبووە هەروەها خۆکوشتن چوار حاڵەت هەبووە خۆکوشتن کوشتن دوو حاڵەت هەبووە کوژران بە قەزا و قەدەر یەک حاڵەت هەبووە دەستدرێژی سێکسی 9 حاڵەت هەبووە هەروەها ئەو ئافرەتانەی لە 2016 ڕەوانەی شەڵتەر کراون بەهۆی هەبوونی کێشە کۆمەڵایەتیەکان بۆ پاراستنی ژیانیان 11 ئافرەتمان ڕەوانەی شەڵتەر کردووە لە هەولێر هەروەها لیژنەی ئاشتەوایی لە بەڕێوەبەراتیەکەمان 21 لیژنەی ئاشتەوایی بۆ ساڵی 2016 هەمان بووە ئەمە ئاماری ساڵی 2016 بەڕێوەبەراتیەکەمان بووە بەبراورد بە ساڵی 2015 ڕووداوەکان بە ڕووی لە زیادبوون کردووە بە پێی زۆری ڕووداوەکان گۆڕانکاریان بەسەر داهاتووە بەڵام بەداخەوە بەبراورد بە هەموو ساڵانی ڕابردوو ڕووداوەکان ڕوو لە زیادبوون بووە